بەڵێ بەناوی خی گەورە و مهرەبان دیات ئەوەی کە ئێمە بەدووەداچوونمان کردووە ئەوەیە کە ماوەی چەندین ڕۆژە پارەی موچەی مانجی حوت ئامادەیەەوە هەتا تەوزعی دابەشی سەربانکەکانش کراوە، بەڵام تا ئێستا فەرمانی دابشکردنی موچە لەلایەن ئەنجومی وەزیرانەوە دەرنەچووە. لە دوێنێ کە بەدووەداچوونمان کرد ئەوەیە کە دەڵێن لەبەرەوەی سەرۆکی حکوومەت لێرەنیاوە دەبێت فەرمانەکە لە ئەنجومی وەزیران دەربچێت ئەو جاوەزارەتی دارایی بڕیار بدات بە دابشکردنی موچە لەبەرەوە موچە دابش نەکراوە. ینی ئەمە بەڕاستی کارەساتە، بەڵام لە پشتی پەردە لە پشتی ئەمەەوە شتێکی تر هەیە، ئەوویش ئەوەیە حکوومەت بەمەبەست ناوێ موچە لە کاتی خۆی دابش بکەوە دەوێت بەو هۆکارانە موچە دوا بخات، چونکە مەعقول نییە ینی لەبەرەوەی کەسێک کە سەرۆکی حکوومەتە لێرە نییە موچە لە کاتی ئاسایی خۆی کە مانگ تەواو بووە دابش نەکرێ. ئەی جێگری سەرۆکی ئەنجومی وەزیران کاری چیە؟ ئەی سەرۆکی دیوان کاری چیە؟ ئەی وەزیری دارایی کاری چیە؟ ئەم هەموو خەڵکە لێرەن بۆ ئەمان سەلاحیەتی ئەویان نییە کە بڕیار بدەن بە دابشکردنی موچەی موچەخۆران کە مافێکی ئاسایی و یاسایی خۆیانە و لە کاتێک دەکا ئەو بڕەپارەی کەەوە بۆ موچە تەرخان کراوە ئامادەیە و تەنها بڕیار لەسەر دابشکردنی ماوە. بۆیە ئێمە لە بەدووەداچوونەکانمان بەردەوامین، بەڵام ئەوەی کەەوە هەستمان پێکردووە بەڕاستی دابش نەکردنەکە هۆکارەکەی بە ئەن قەستە پارتی و یەکێتی ڕێککەوتونکەوە موچە تاخیر بکەن بۆ ئەوی مانجی داهاتوش تاخیر بکەن بەو شێوازە دابەشی بکەن وەکو لە چەند مانجی ڕابردو کردویانە. چەندا پەرلەمان لێسەدا لە پشی دانیشتەکانیدایە، وەکو پەرلەمانی کوردستان دەتوانرێت هیچ یاداشتێک پێشش کرێت بۆی بانگشتی وەزیری دارایی سەرۆکی حکوومەت یالا پەیوەندیدارەکان کرد. بێگومان وەکو پەرلەمان دەتوانرێت ژمارە یاسایی پەرلەمانتاران داوای دانیشتنی نە ئاسایی بکەن لە ئێستادا و یاداشتەکە ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان بکەن و ئەوانیش بانگهێشتی وەزیری دارایی بکەن. و پێشتر ئەمە کراوە، ئێستاش ئێمە لە هەوڵین کە ئەم یاداشتە ئاراستی سەرۆکایەتی بکەن و بانگهێشتی وەزیری دارایی و بەرپرسانی باڵای ئەنجومی وەزیران بکەن کە ئاخۆ بۆچی موچە دابشکردن تا ئێستا دەستی پێ نەکردووە و بۆچی مانگانە ئەمە دووبارە بێتەوە لە کاتێکدا باردۆخی دارایی لە هەرێمی کورسان زۆر باشە، داهاتی نەوت بەشی دوو موچە زیاتر دەکەن، نەک یەک موچە. ینی دەمەوێت ئەوە بەدڵنیایی بە هاوڵاتیانی هەرێمی کورسان بڵێم کە لە ئێستادا داهاتی نەوت بەشی زیاتر لە دوو موچە دەکات. ئەمە جگە لە داهاتی ناوخۆ و داهاتی خاڵە سنووریەکەن کە بە شێوەیەکی زۆر زۆر زیاد بووە و بازێکی زۆر زۆر خراوەتە سەر هاوڵاتیان. ئەمە وای کردووەکە داهاتی حکوومەت زیاد بک، بەڵام ئەم داهاتە دابش ناکرێ و هاوڵاتیانی هەرێمی کوردستان خێری لێنابینن و سوودی لێنابینن. ئەوەی هەیە کۆمەڵێک بەرپرسی باڵا ئەتوانن بڵێن تقریبان لە بۆش دەرچووکە دوو حزب بڵێن پارتی وێچێتی لە ناو پارتی وێچێتیش بنەماڵەکان بەرپرسە باڵاکانی ئەو حزبان دەستیان بەسەر پارەکانداگرتووە. وەکو کۆتا پرسیاپێتان بڵێم ئەوی کە گەشتون پێی تاکەی وەزاتی دارایی چاوەڕی ئەنجومی وەزیرانەکە بۆ ئەوی دەست بە دابشکردنی موچە بکرێت، ئایا لە ئێستادا سەلاحیەتی نییە بڕیارەکە بداخۆی؟ ئەوەی کەەوە بەدەست ئێمە گەیشتووە لە ئێستادا وەزارەتی دارایی سەلاحیەتی نییە دەبێت ئەنجومی وەزیران یاخۆ سەرۆکی حکوومەت بڕیار بدات بە دابشکردنی بەدەست پێکردن بە دابشکردنی موچە بەداخەوە. وەکو گوتم یعنی ئیشی جێگری سەرۆکی حکوومەت چییە؟ یعنی پێم سەیرە ئیشی کاقوبات چییە؟ ئیشی وەزیری دارایی چییە؟ ئیشی بەرپرسانی باڵا سەرۆکی دیوانی ئەنجومی وەزیران چییە کە سەلاحیەتی ئەویان نەبێتن کە بڕیارێکی یاساییە؟ یعنی بڕیارێکە کە مافی هاوڵاتیانە، مافی موچەخۆرانە کە لە کاتی خۆی موچەوەر بگرن، بەڵام سەلاحیەتەکە هەموو خراوەتە دەستی سەرۆکی حکوومەت. یعنی لەم کابینەیە ئەوەی کە جیاوازە، یعنی زۆر زە گوێمان لێ بێکە پرۆژەیەکی زۆر زۆر بەسییت کە بە پاری حکوومەتەکرێ دەڵێن لەسەر بڕیاری سەرۆکی حکوومەت لەسەر بودجەی سەرۆکی حکوومەت، سەرۆکی حکوومەت لەسەر بودجەی خۆی لە کاتێکدا بودجە بودجەی میلەتە، بودجەی خەڵکە، بودجەی حکوومەتە. بۆ دەبێت لەسەر بڕیاری سەرۆکی حکوومەت یان لەسەر بودجەی سەرۆکی حکوومەت بێ؟ بەڕاستی